دكتور ئێوە ئەمڕۆ بەیاننامەیەکتان خوێندەوە وەکو لیژنەی پەیوەندیەکانی دەرەوە لە پەرلەمانی عێراق ناوەڕۆکی ئەو بەیاننامەیە چی؟ ناوەڕۆکی ئەو بەیاننامە ئەوەیە کە ئەم هێرشانەی تورکیا دەستدرێژیە بۆ سەروەری عێراق دەستدرێژیە بۆ گیان و مومتەلەکاتی هاوڵاتیانی عێراقی و ئەمە ئیستیناد دەکاتە سەر کۆمەڵێک ڕێکەوتننامەی کە پێشتر لەگەڵ حیزبی بەعس و ئەوە ڕژێمی پێشوو کراوە و ئەبێ ئەم هێرشانە ڕابژیرێن چونکە مەترسی گەورە دروستەکە بۆ ناوچەکە بە تایبەتیش ناوچەکە لە حاڵێکایەکە لەگەڵ تیرۆر ڕووبەڕووبووتەوە هەوڵەکانی تورکیا لەم کۆتاییا کە هاتە سەر ئەوەی کە ڕاستەوخۆ هێرش بکا بۆ داعش ئێمە ئەوە بە نەزەری ئیعتیبار سەیرەکەین بەڵام بێگومان ئەم حاڵەتی کە ئێستا خوڵقێوە بەردەوام شکاندنی سەروەری عێراق و هێرشکردن بۆ هاوڵاتیانی عێراقی بە بیانووی شەڕکردن لەگەڵ پەکەکە و هەر بیانوێکی تر ئەمانە پاساوی نامەقبولن من لێرە تاکید لەسەرەوە کەمەوە کۆمەڵە پێشنیار کە دوێنێ من پێشکەشم کردووە بە بۆ لیژنەی عەلاقاتی خارجی کە بێ ئیشی لەسەر بکەین ئەویش ئەوەیە هەموو ئەو پاسا و بیانوانە بێ کۆتایی پێبێنین لەوانە ئەبێ ئەو ڕێکەوتنامەی لە بینی عێراق و ڕژێمی تورکیای ئێستا و ڕژێمی عراقی پێشووا کراوە ئەبێ ئەو ڕێکەوتنامە هەڵوەشێنێتەوە چونکە ئەو ڕێکەوتنامە تەعبیر لە ئەم بارودۆخی ئێستای نە تورکیا نە عێراق ناکا و زەرەرمەندی گەورە لەم ڕێکەوتنامە تەنها هاوڵاتیانی عێراقیە کە بنە ئامانجی ئەم جۆرە کردەوانەی کە نایاساین خاڵێکی تر کە پەیوەندی بەمەوە هەیە دەرهێنانی پەکەکە لە لیستی تیرۆر لەناو حکوومەتی عێراق خزمەت بەواکا کە عێراق بتوانێت ڕۆڵێکی میانجیگەری بۆ دامی بۆ پشتیوانی پرۆسی ئاشتی لە تورکیا بنوێنێ و ئەمە واکا کە ئێمە بتوانین ڕۆڵێکمانە بێ لە جیاتەوەی تەماشاکەرێکی سەلبی بین بتوانین ڕۆڵێکی ئیجابیمان هەبێ کە ئەو پرۆسی ئاشتی هەیە لە تورکیا سەری خەین و نێڵین شکست بێنە چونکە دەرەنجام ئێمەین زەرەرەکەین لە شکستێنانی ئەو مەسئلەیە و چارەسەری کێشەی کورد لە ناو تورکیا دەستکەوت و سەروەریەکە بۆ هەم گەلی کوردستان لە عێراق و لامو شوێنەکانی تر و بۆ حکوومەتی تورکیاش دەستکەوتێکی سیاسی مەزن و گەورەیە کە ئەیپارێزێ لەوەی کە ملیارەها دۆلار و هەزاران خوێن ببنە قوربانی پرۆسەیەکی نەگریس کە پێشتر تەنها بازرگانانی جەنگ و جەنرالەکانی جەیش ئیسفادەیان لێکردووە و هەمووشی بۆتە قوربانی خەڵکی هەژاری ناوچەی کوردنشینەکانی تورکیا و عێراق بوون خاڵێکی تر کە بەڕاستی زۆر گرنگە ئەویش ئەوەیە کە ئێمە پسپۆڕانی هەردوو وەزارەتی بەرگری و خارجە داوام کردووە کە بانکرێن بۆ پەرلەمان بۆ لێکۆڵینەوە لە بنج و بنە وانی ئەم ڕێکەوتنامە و ئاستەکانی و بۆ ئەوەی کە ئێمە بتوانین دەست پێ بکەین ڕاستپاردێ بدەینە حکوومەت کە هەڵی وەشێنینەوە و جارێکی تر ڕێگە نەدەین کە هاوڵاتیانی ئێمە گوندەکانی ئێمە بکەونە ژێر مەترسی ئەم جۆرە کردەوانەوە و ڕێگەش نەدەین ئەو پرۆسی ئاشتێککە هەیە لەم ناوچەیە شکست بێنێ و ڕێگە نەدەین جەوێک خۆش بێ کە تەنها تیرۆریستان و داعش ئەمانە ئیسفادەی لێ بکەن دکتۆر ئێمە دوای ئەوەی بردومانەکە کرا نەمان بینی ڕەتفعلێک لە ئەنجومەنی وەزیرانی عێراقەوە و ئێوە ئەم هەڵستان وانددووە تا ئێستا بە فعلی پەرلەمانی عێراق ینی داوا ئەکات لە ئەنجومی وەزیران کە قسەی جددی هەبێت لەسەر ئەم بابەتە بۆ پێیکە ئەوە سنووری عێراق و بردومان کراوە. بە دڵنیاییەوە من دوێنێ ئەو پێشنیارانم داوەتە لیژنەی پەیوەندیەکانی دەرەوە و جارێکی تریش دای ڕێژمەوەی دەمە هەموو کوتلەکان ئەیدەمە سەرۆکایەتی پەرلەمانیش کۆپێکیشی لێنێرم بۆ وەزیری خارجیە خۆی و داواکەم کە ئەم هەنگاوانە پلەیتیا بکرێت چونکە بەڕاستی ئەمە بەرژەوەندیەکی عێراقی و کوردستانی و بەرژەوەندیەکی ئینسانیە و بەرژەوەندیەکە حتا بۆ تورکیا ژەگەر ئێمە بە منتق بیری لێ بکەینەوە شەڕ لە خزمەتی کەسانیە دەرەنجام مرۆڤ ئەبێ بە قوربانی ئەم شەڕە گوند و نیشتیمان و ئابوریە بێ بە قوربانی ئەم شەڕەوە مە شەڕێکی نەگریسە بێ کۆتایی پێبێ منتقی ئاشتی منتقی دیموکراسی پێویستە لەم ناوچەیە سەر بگرێ و پێویستە ئێمە بە هەموو توانایەکمان دامی ئەم پرۆسی ئاشتیە بکەین لەم ناوچەیە بیمافیها ئەو هەڵۆشانەوە و ڕێخ یا جارێکی تر نووسینەوەی ئەو ڕێکەوتنامە و دەرهێنانی پەکەکەش لە لیستی تیرۆر دکتۆر لایەنەکانی دیکەی ناو پەرلەمانی عێراق وەکو سنە و شیعە هەڵوێستیان چیە سەبارەت بەم بردوومانە ئەوەی کە تۆ وەکو هاوڕێت چ وەکو کۆبوونەوە لە نێوان خۆتان ناکردبێتان هەڵوێستی ئەوان بە فەرمی چییە یعنی ئەمان ئەیانوێ ئەگەر بێت و سبەی ئەمە بکرێتە لە خشتەی کاری پەرلەمانە بێت هەڵوێستی ئەوان چێ دەنگی پێدەن یاخودنا بۆ وەستێت ئەو بردومان دوێنێ هەندێک دەنگ هەبوو لەم بارە لەوانەیە بڵێم لە ئێمەش تونتر دژێمە قسەیە کردوە بە سەروەری شکاندنی سەروەری عێراقی ئەزانی بەس من ئەو پرسیارم لێکردن وتم ئێوە لە کاتێکا حکوومەتەکەمان پەکەکە بە تیرۆریز بزانێ حکوومەتەکەمان ڕێکەوتنی ئەمنیە بێ لەگەڵ تورکیا بینان لەسەر ڕێکەوتنێکی ڕژێمی پێشوو تۆ چۆن نتوانی ئەنووت شکاتکەین لە تورکیاتم چۆن نتوانانی شکاتکەی لە تورکیا لە کاتێکا تۆ پەکەکە بە تیرۆریز ناسین و ڕێکەوتنی ئەمنیشە دەبێت لەگەڵ تورکیا هێشتا ئەو ڕێکەوتنە تەعدیل نەکرابێ یا ئیلغانە کرابێ لەبەرەوە ئەمانە قسەی منتقینین ئەگەر منتقی ئەمانەوە قسە بکەین ئەوەیە ئێمە حکوومەتی عێراقی والێ بکەین کە ئەم ئیتفاقی یا تەعدیلی کە یا ئیلغایکە
وحكومتي عراقي ببيت بجداريك لدروس كدني اشتي لناوچكا بو اويكا بري دجا تيرور سنگري بهيز ببي وبتواني شكسبه وهولانه بين كان امنا وشي ميشيل خوين تي وغلين واو بروسانيكا كريبه ديموكراسي چاره سركرين بزماني في شك وشر وطوب چاره سرناكن.